سالی 2006 دەستپێچی کردنەوەی دەرگای کەرتی نەوتوگازی هەرێم بوو بەڕووی کۆمپانیا بیانیەکاندا. بەهۆی ڕەخساندنی هەلێکی زێڕین و دەستکەوتنی قازانجێکی زۆر لە ماوەیەکی کەمدا کۆمپانیا زلهێزەکانی بواری نەوت بەلێشاو ڕوویان لە هەرێمی کوردستان کرد. هەرچەندە بە پێی گرێبەستەکان زۆرترین پشک بۆ کۆمپانیەکان دانراوە، ئاوکاردە نێو گرێبەستەکانیشدا بە هیچ جۆرێک باسی وەرگرتنی باج نەکراوە لێیان. دوای 10 ساڵ کارکردن و بەخشین لە باج، حکومەتی هەرێم دەیەوێت باج لە کۆمپانیەکانی بواری نەوت وەربگرێت. بە پێی یاسای نەوتوگازی هەرێم دەبێت کۆمپانیەکان لەگەڵ دەستپێکی بەرهەمێنان باج بدەنە حکومەتی هەرێم. حکومەتی هەرێم بە پێی یاسایەوە بەرهێنان مامەڵەی لەگەڵ کۆمپانیەکان کردووە و سەرجەمیانی لە باج بەخشیوە. بە پێی بڕیارێکی نوێی حکومەتی هەرێم پێویستە لەسەر هەموو کۆمپانیا نەوتیەکان لە مەودا باج بدەنە حکومەت لە بەرامبەر ئەو داهاتەی لە چێڵگە نەوتیەکان و هەناردەکردنی نەوت دەستیان دەکەوێت. بڕیاریشە بۆ ئەو مەبەستە دەستەیەک لە ئەنجومەنی هەرێمی بۆ نەوتوگاز و وەزارەتی دارایی و ئابووری و سامانە سروشتیەکان پێک بهێنرێت. لەگەڵ پێگەنانی دەستەکە دەست بە وەرگرتنی باج لە کۆمپانیەکان بکرێت. لە دوای ساڵی 2006 زیاتر لە 35 کۆمپانیای بیانی بە مەبەستی گەڕان و پشکنین و دەرهێنانی نەوت هاتوونەتە هەرێم. لە هەرێمی کوردستان کۆمپانیەکان کاریان لە 57 بلۆکی نەوتیدا کردووە. کۆمپانیەکان لە 20 بلۆکی نەوتی هەرێم کشاونەتەوە. کۆمپانیا بیانیەکان لە 10 چێڵگەی نەوتی هەرێم گەشتوونەتە قۆناغی بەرهەمێنان. بە پێی ئەوەی ژمارەیەکی زۆر کۆمپانیای بواری نەوت لە هەرێمی کوردستان کار دەکەن، ئەو باجەی لێیان وەردەگیرێت داهاتێکی باش بۆ حکومەت دابین دەکات. هەرچەندە لە گرێبەستەکان باسی وەرگرتنی باج نەکراوە، بەڵام بۆ ئەو مەبەستە دەبێت گرێبەستەکان هەموار بکرێنەوە یان مادەیەکی تر بۆ گرێبەستەکان زیاد بکرێت بە ڕەزامەندی هەردوولا. سێ کۆمپانیای گەورەی بواری نەوت لە 3 چێڵگەی نەوتی هەرێم ڕۆژانە زۆرترین بەرهەمیان هەیە. کۆمپانیای دیانوی نەرویجی لە چێڵگەی تاوچی لە زاخۆ ڕۆژانە نزیکەی 40,000 بەرمیل نەوت بەرهەم دێنێت. کۆمپانیای گەڵفکیستۆنی بەریتانی لە چێڵگەی شێخان ڕۆژانە نزیکەی 40,000 بەرمیل نەوت بەرهەم دێنێت. کۆمپانیای گەنەڵ ئەنەرژی تورکی لە چێڵگەی تەختەق ڕۆژانە 53,000 بەرمیل نەوتی بەرهەم هێناوە. بە پێی ئەو زانیارانی دەستکێنێن کەوتوون، وەرگرتنی باج لە کۆمپانیا نەوتیەکان کۆمپانیا ناوخۆیی و خزمەتگوزارەکانی بواری نەوت ناگرێتەوە، چونکە ئەو کۆمپانیانە بە پێی کارکردن و بودجەی ساڵانەیان باجیان لێ وەردەگیرێت. ئەو بڕیارەی کە دەرچووە زیاتر کۆمپانیا گەورەکانی دەرهێنانی نەوت دەگرێتەوە کە تاکو ئێستا لە باج بەخشراون. جگەلەوەی بڕێک پارەیان وەک شیرینی داوە بە حکومەت و لە هەندێک ناوچەش چەند پرۆژەیەکی خزمەتگوزاریان دروست کردووە. داهاتی مانگانەی کۆمپانیای دیانوی نەرویجی لە کەرتی نەوتی هەرێم زیاتر لە 40 ملیۆن دۆلار بووە. داهاتی مانگانەی کۆمپانیای گڵفکستۆنی بەریتانی لە کەرتی نەوتی هەرێم مانگانە نزیکەی 30 ملیۆن دۆلارە. داهاتی مانگانەی کۆمپانیای گەنەڵ ئەنەرژی تورکی لە کەرتی نەوتی هەرێم ساڵانە زیاتر لە 300 ملیۆن دۆلار بووە. بەشێک لە کۆمپانیا بیانیەکان لە سەرەتای هاتنیان بۆ هەرێم نزیکەی 5 ملیارد دۆلاریان وەک شیرینی گرێبەستە نەوتیەکان داوەتە حکومەتی هەرێم. هونەر جەمال کێنێن.